منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم، نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم، باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە، ئاشتی خۆزگەیە و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی ئەدەم تەن تەرەرەم. زۆر سپاس. سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ ئەم کاتەتان باش، بە هیوام زۆر زۆر باش بن. جا من هەمیشە ئەڵێم بە هیوام باش بن، بەڵام ئەم جارە بە هیوام زۆر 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 باش بن. دڵخۆشم ئەم پێنجشەممەیەش لە لاتانم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم. ئەجا بەرنامەی ژیری و دیاری هەر وەکو هەمیشە بۆم باس کردوون و با پێشتان بڵێمەوە کە هەموو پێنجشەممەیەک کاژمێر 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابین. جا ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن دەتوان پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0 770 460 9999 یاخود 0 751 849 03 13. ئەی ئێوە بیرتان ماوە کە هەمیشە ئەڵێم سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان؟ ئەزان کێ بوو؟ تۆی زان تۆی. ئەی چۆن بیرتان چۆتەوە؟ خۆ ناونیشانەکەشم پێوتن ئەگەر بێت و خۆتان بڕۆن سەردانیان بکەن. کۆتایی شەقامی توی مەلیک، بازنەی مەلیک مەحمود بیرتان چووە تخوا؟ قەیناکە دەی گوێی مێنێ. منیش هەنێ جار شتم بیرەچێتەوە. زۆر باشە، ئێستا من ئامادەم بۆ ئەوەی کە پەیوەندی هاوڕێکانمان وەربگرین و ئاستی ژیریان تاقی بکەینەوە. ئێ کێمان لەگەڵم؟ تینە؟ یەکەم هاوڕێمان ئەمڕۆ ناوی تینێ. جا با بزانین چۆنە. تینە تینە تینە. چۆنی دادە تەوار؟ چۆنی تینا گیان؟ دادە تەوار؟ گیان گوێم لێتە، چۆنی؟ باشم. یاخوا باشبی، تۆ گوێت لە منە؟ بەڵێ. یەکەم پەیوەندی ئەمڕۆمانی. بەڵێ زان. دڵخۆشی؟ بەڵێ. زۆر باشە، ئاوڕێی بەرنامەی ڕاستە؟ بەڵێ. خۆشحاڵم تینا ئەم جارش لەگەڵمانیت و پەیوەندیت پێوە کردوین و ئەجا پێم بڵێ چۆنی، دەمێکە قسەمان نەکردووە، خێزانەکە و چۆنن، ماڵەوەتان چۆنن، هەموو شتێ باشە؟ بەڵێ. زۆر باشە، ئەی چمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ گۆرانی. گۆرانی دەربارەی چییە؟ دادە سەوار، خۆم سێ گۆرانیم هەیە. خۆت سێ گۆرانیت هەیە، گۆرانی بێژی؟ بەڵێ. بەڕاستە؟ ئەی من چۆن گوێم لێ نەبووە؟ بۆچی بۆ ئێمە دەناردووە؟ هەوڵما لە کوشتساز بیکەم، بەڵام نەمەزانی چۆن پەیوەندیتان پێوەکەم. ئۆ بەداخەوە، بەڵام لە کۆتایە ئێستا تۆ سێ گۆرانیت هەیە، خاوەنی سێ گۆرانیت، ئێمەش دەتوانین هاوکاریت کەین، دواتر پێکەوە گفتوگۆکەین، باشە؟ باش. ئێ ئەنجا پێم بڵێ گۆرانیەکانت دەربارەی چین؟ دانێکیان دەربار هی بۆقە، دانێکیان هی مریشکە، دانێکیان هی مۆسیقایە. بەڕاستە؟ ئەوەی مریشکەکەم بۆ بڵێ. ئەوەی مریشکەکەت بیر ماوە؟ مۆسیقاکە بۆ بڵێم. مۆسیقاکەم بۆ بڵێ باش. بەس من با پێت بڵێم یەک دوو سێ ئەنجا باش؟ باش. یەک دوو سێ. گوێ ئەگرم لە مۆسیقا، لە دەنگی خۆش و قاقا، پڕ ئاواز و خەندەیە، جریوەی باڵندایە. هاوڕێکانی خۆم ناسی، دۆڕێنی فاس و لاسی، ئەم دەنگانە بە جوانی، ئەمان خانە گۆرانی، چونکە مۆسیقا وایە، بۆ خۆی جۆش و سەمایە، هاوڕێکانی خۆم ناسی، دۆ ڕێ می فا سۆ لا سی. هەر بژی. تینا لە سلێمانیەوە لەگەڵمانا بووی؟ بەڵێ. ئەی چەند ساڵ بووی؟ نۆ دە؟ دە ساڵ بووم. دە. یاخوا تەمەن درێژ بی. وەرن لەگەڵما ئەڕۆین بۆ بزانم تینا زانی ئەڕۆم بۆ کۆ؟ بەرەو کۆ ئەڕۆم؟ لای چەرخەکە. هەر بژیت. ئەڕۆین بەرەو لای چەرخەکەمان و بابزانین چەرخەکەمان چیمان بۆ دیاری ئەکا بۆ تینا. تینا ئەمڕۆ گۆرانێکی خۆشیشی پێشکەش کردین بە ناوی مۆسیقا. پێم بڵێ تینا یەک دوو سێ. یەک دوو سێ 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 سێ. دادە تەوار. گیان. گۆرانیەکە بە دڵ بوو؟ هەر زۆریش خۆش بوو. بەڵێ زۆریشم بە دڵ بوو. ئینجا بە هیوام کە بەردەوام بیت لەبەرەوەی کە دەنگت زۆر خۆشە. گۆرانی کەشمان بۆ تۆمار کەی لەبەرەوەی کە مناڵانی تەمەنی تۆ پێویستیان بە گۆرانی مناڵانە. سێرکە چیمان بۆ دەرچوو؟ دۆزینەوەی بووکەڵەکان. تینا بەدڵتە؟ دۆزینەوەی بووکەڵەکان؟ زۆریش زۆر باشە. کەواتە ئەڕۆینە لای بووکەڵەکان ئەزانی چۆنایی ئەکرێ ئەم یاریە و ئەم بڕگەیەمان سەرەتا پیتێک دیاریەکەی دەست پێ بکەین. پیتی ش. پیتی ش ش ش س. بەڵێ چ. ت. وەکو تەوار. وەکو من. هەروژی تارارارا. با بڵێین یەک دوو سێ و بزانین بۆکسی ت چ بووکەڵێکی تر. یەک دوو سێ. شلکەکەمان بۆ دەرچوو دەمێک ئەم شلکەمان نەکردۆتەوە. میوایەکە یەکجار خۆش. حەزمان لێیە من و تۆش. ئێ با من بێمە زۆر بە هێواشی ئەم لاوە بۆ ئەوەی کە تۆ پیتەکان بە جوانی ببینیت و پیتێکی کەم پێ بڵیت. پیتی. باڵێ بینەران ئێستا من و تینە پێکەوە ئەبێ شلکەکەی کە بدۆزینەوە جا ئێوەش پێم بڵێن وا بیرەکەنەوە کام پیتە بێ مناڵەکان. گ. د. گ. گ. تینە ئەڵێ گ. ئەنجا با بزانین پیتی گ چی تیایە. پێم بڵێ یەک دوو سێ. وەکو گێلاس. وەکو گێلاس؟ بەڵێ. خۆشە گێلاس. میوەکی زۆر خۆشە. با بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژی تینا. تینا. بەڵێ. ئەوە چۆن زانیت؟ لە خۆمەوە وتم وەڵا. چی؟ لە خۆمەوە وتم. بەختت هەبوو براوە بووی تینە پیرۆز ببێ. سپاس. هیچی هەیە لە کۆتاییا پێمان بڵێی؟ پەیوەندەکەی داخراوەتەوە؟ دەستان خۆش. دادەتەوە؟ گیان لەگەڵمان نەماوی؟ وتم هیچی هەیە لە کۆتاییا پێمان بڵێی؟ دادەتەوە؟ گیان گوێت لێمە؟ بەڵێ گوێم لێتە. براوە بووی. خوات لەگەڵ. خواحافیز. بە باشی گوێ لە من نەبوو تینە. ئینجا کاتی ئەوەیە کە منیش گۆرانیەکتان بۆ بڵێم گاڵتاکەم کاتی ئەوەیە کە هاوڕێی دووەممان وەربگرین ناوی چۆن کێمان لەگەڵە؟ سەریامان لەگەڵایە. چەند دڵخۆش زەریا زەریا بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی زەریا پێمان بڵێ لە کوێ لەگەڵمانای با من ئەم بۆکسانەش داخەم. لە هەولێر. لە هەولێرەوە زەریا پەیوەندی پێوە کردووین زەریا لە هەولێرەوە هاوڕێی بەرنامەی ڕاستە؟ بەڵێ. زۆر خۆشحاڵم زەریا ئەم پێنجشەمەیەش لەگەڵمانای چۆنی دەنواسە؟ وەڵا باشم. یاخوا باش بی. ماڵەوەتان چۆنن؟ ئەمڕۆ چی و کرد؟ خەریکی چی بوون؟ وەڵا باشم. یاخوا باش بن. زەریا پێم بڵێ حەزت لە چی یارییەکە زۆر زۆر زۆر؟ تۆپانێ. تۆپانێ خۆشە بەس من باش نیم تایە من لە وەرزشی مەلەیا باشم لە چی یاریەکیشە باسکە خراپ نیم بە زۆر باش نیم تۆ لە چ یاریەکی ترا باشی؟ بەس تۆپانێ. بەس تۆپانێ. ئینجا یاریەکی زۆر زۆر خۆشە بەیوام کە بەردەوام بیت چەند ساڵێکی کە زەریا پەیوەندیمان پێوە بکە بە بەرنامەی ژیری و دیاری بڵێ من زۆر زۆر بە باشی ئێستا یاری تۆپانەیەکەم و بووم بە یاریزان یاریزانێکی بەتوانا لە بەرەی کە خۆت ئێستا یاریزانی چەند ساڵە تۆپانەکەی؟ سێ ساڵە. سێ ساڵە هەر بژیت بەردەوام بە. بۆی کە جەستەت زۆر زۆر بەهێز بێت. ئینشاڵڵا. ئینشاڵڵا. منیش نزیکی سێ ساڵێکە بێ بەرنامەی ژیری و دیاریەکەم منیش بەردەوامە بم. زەریا بەڵێ. پێم بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی کە بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکە و پێکەوە یاری بکەین. یەک دوو سێ. تان تاراران را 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 بیرکاریمان بۆ دەرچووە؟ پرسیاری گشتیە؟ پرسیاری گشتیمان بۆ دەرچووە زەریا. بەڵێ. زۆر باشە خۆشحاڵم من ئەڕۆینە لای بۆکسەکانی پرسیاری گشتی و پێم بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی کە بیکەمەوە. یەک وابزانم سەریان نایە. پرسیارەکە نەهاتووە. منیش چاوەڕێی تۆم پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. زۆر باشە. پرسیارەکەمان ئامادە کردووە بۆ زەریا و بینەران. بۆتان بخوێنمەوە؟ بەڵێ. باشە بابزانم چەند کەس وەڵامی ڕاستە زانێ. ئێ پرسیارەکەمان ئەڵێت چ شێوەیەک سێ لای هەیە؟ چ شێوەیەک لە شێوەکانی سێگۆشە ئەی چوارگۆشە ناب هەڵبژەکە بۆسن بۆسن هەڵبژاردنەکانمان چوار گۆشە سێ گۆشە بازنە سێ گۆشە. دڵنیایت سێ لای هەیە سێ گۆشە؟ بەڵێ. ئەی چوار گۆشە چەند لای هەیە؟ چوار لا. هەر بژیت. بابزانین ڕاستە؟ بۆمان سەوزکەن. دەستان خۆش. بەڵێ زەریا براوە بوو خوا دەگەڵ زەریا. دڵخۆش بووم کە لە هەولێرەوە پەیوەندی پێوە کردبووین ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بنەتەوە پەیوەندیمان پێوە بکەن. ئەی چی بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. یەکسەر هاوڕێکمان لەگەڵایە بە ناوی ئایا ئایا بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. لە کێوە لەگەڵمانای؟ لە بازیان. لە بازیانەوە. ئایەمان لەگەڵایە. خۆشحاڵین زۆر زۆر. ئەی چەند ساڵی؟ چەند ساڵی؟ بەڵێ. چەند ساڵی؟ باشم. یاخوا باشی. دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە ئایا گیان بۆی کە لە مۆبایلەکەتەوە وەڵامی من بیتەوە. ئەنجو چەند ساڵی؟ 10 ساڵم. تەمەن درێژ بی یاخوا ئایا. ئایا بۆچی من و تۆ یاریەک نەکەین پێکەوە؟ 10 ساڵم. 10 ساڵی تەمەن درێژ بی. دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە بۆی کە لە مۆبایلەکەتە وا وەڵامی من بیتەوە زۆر بە خێرایی. باش ڕێکەوتی؟ باش. هەر بژیت. ئایا؟ بەڵێ. ئەمڕۆ من و زیتەڵەی هاوڕێم یاریەکمان کرد. بڵێ ئێ. ئینجا ئەو یاریە حەزەکەم لەگەڵ تا دووبارەی کەمەوە با بزانم تۆش وەکو زیتەڵەی هاوڕێم بەتوانایی لەو یاریەیە یارەکە چی بوو من ئەموت بۆ نمونە ناوی کەسێکم پێ بڵێ کە بە پێنج پیت دەست پێکە یان ناوی کەسێکم پێ بڵێ بە سێ پیت دەست پێکە تۆژە بێ وەڵامم بیتەوە دەست پێ بکەین پرسیارکەین ناوی کەسێکم پێ بڵێ بە پێنج پیت دەست پێ بکە. پێ بە پێ. بە ت. ت بە س. بە هەچ پیتێ بێ کێشەمان نییە بەس ناوی کەسێک بێ بە ئا بەچی وەستا وابزانم من پرسیارەکەم هەڵەوت ناوی کەسێکم پێ بڵێ بە پیتی باشە با پیتەکەشە بۆ دیاریکەم تێ بێت بەڵام پێنج پیت بێ. بەچی؟ سێرکە ئەو یاریە هیچ هیچ خۆش نییە ئاسان نازان من و زیتەڵە بۆ چی ئەو یاریەمان کرد با بڕۆین لای چەرخەکەمان. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. تان تارارا تان تان تۆ گۆرانیە زانی ئایا؟ ئێ ئێ بەڵێ. دواتر گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. سێرکە چیمان بۆ دەرچوو؟ ئەیبینیت؟ بەڵێ. دۆزینەوەی بووکەڵەکان. بڕۆینە لای بۆکسەکانمان؟ بەڵێ. سێرکە لێرەش پیتمان هەیە. ئەجا پیتەکان لێرە خۆت دیارەکەی سەرەتا پیتێک بۆ من دیارەکەی دواتر بنێکەمەوە بووکەڵێکمان بۆ دەرەچێ دواتر ئەبێ بووکەڵەکەی تر بدۆزیتەوە کە هاوشێوەی ئەو بووکەڵەیە کە بۆ دەرچووە. باش. ڕێکەوتین. سەرەتا پیتەکە چی دیاریەکەی؟ بەڵێ. ئێ چی دیاریەکەی؟ پی بە پیتی م. پیتی م م م م م م م م دۆزیمانەوە بیکەینەوە؟ م م. پیتی م؟ بەڵێ. بیکەمەوە؟ ئێ بەڵێ. یەک دوو سێ. یەک دوو سێ فیلەکەمان بۆ دەرچوو ئایا ئەو فیلەی کە من ئەڵێم فیلێکی بچکۆلانە خاپان و خنجیلانە ئینجا پێم بڵێ فیلەکەی تر تۆڵی لە کام پیتەیە؟ پیتەکەی تر؟ باڵێ. ئێ پیتەکەی تر ئێ پیتەکەی تر پیتەکەی تر پیتەکەی تر هۆ. پیتی هۆ. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. ئاه ئەم جارە کەروێشکی تیا بوو فیلی تیا نەبوو با دایخەینەوە فیلەکە. یارمەتی. فیلەکە فیلەکە پیتێکی کەم پێ بڵێ. فیلەکە کەس لە ماڵ نییە. پیزێکی تر. ئەتوانی یارمەتیم بدەیت؟ بەخوا منیش لە ساکۆ لە دەرگای ماڵانەکان ئەیەم و کەسیشی لێ نییە. ئێ بە پیتی ل. باش. لێ لێ. هێ هێ هێ. پیتی؟ هێ. بیکەینەوە؟ بەڵێ. پێم بڵێ یەک دوو سێ. یا دوو سێ. ئۆ گوڵەکەمان بۆ دەرچوو ئێستا ئێمە دوو پیتمان ڕۆشتووە و تەنها یەک پیتمان ماوە بۆی کە تۆ براوەبی. تۆ هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە پەیوەندیمان پێواکەین؟ یەکەم جارمە پەیوەندیتان پێوە بکەم. یەکەم جارێتی دەبا لە دەرگا بەمەوە لە دەرگای لە دەرگای کوێ بم ماڵەکان. تەلەڤیزۆنەکەمان لە دوایە با بێت. ماڵەکە ئەری بۆچی کەس لە ماڵ نییە؟ بۆچی بەستن با لە دەرگای ماڵی ڕێژ بەم ئەزانی چی ئایا؟ چی؟ ئەم دوو ڕیزە واز لێبێنە کەس لە ماڵ نییە. باش. ئینجا وەرە بۆ لای ئەم دوو ڕیزەمان. پیتی تمان پێشتر کردوتەوە. پیتی گشمان کردوتەوە. دێمان هەیە زمان هەیە یشی ش لەگەڵ ن. ئینجا تۆ ئەڵێی چ پیتێک؟ پیتی شنمان هەیە. پیتی پیتی چی؟ ئەوەی پیتی هینمان هەیە ت و س. سێرکە پیتی د پیتی ش پیتی ی لەگەڵ ز لەگەڵ ن. با پیتی س بێت. پیتی پیتی چی؟ پیتی چی؟ گ. دڵنیایت؟ بەڵێ. ئەی تۆ پێشتر سەیری بەرنامەکەمانە نەکرد لە دەستپێکا هاوڕێکمان لەگەڵا بوو پیتی گەی کردەوە. نا با پیتی ش بێت. ئێ پیتی ش دڵنیای بیکەینەوە؟ با بیکەین. دڵنیام. با بزانین پیتی ش کێ لە ماڵە؟ یەک دوو سێ. سێ. پێشتر ژێرم نەکردووە. بەس برا بووی هاوڕێ جوانەکەم لە کۆتاییا زۆر زۆر خۆشحاڵ بووم پیرۆز بێ خوات لەگەڵ. بەختی هەبوو ئەم هاوڕێیەمان توانی ئەو پیتە بڵێ کە فیلەکەی تیا بوو. جا منیش لێرەوە ئەڵێم هاوڕێ جوانەکەم دووبارە پیرۆز بێ. دڵخۆش بووم کە لەگەڵمانا بوو یەکەم جاریش بوو پەیوەندیمان پێ بکەی بە هیوام کە تۆش ببی بە یەکێک لە ئەو هاوڕێیانم کە من هەمیشە پێیان ئەڵێم هاوڕێی بەرنامە و لەگەڵمان. ئەڕۆینە لای هاوڕێکی ترمان کە ناوی پێتان ناڵم ئیسە خۆیڵە ناوم چی منەش زانم ناوی سارە ئەلو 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 سارا. بەڵێ. چۆنی؟ باشم. سارا تۆ ناوت چییە؟ سارا. سارا لە کوێ لەگەڵمانای سارا؟ سلێمانی. لە سلێمانی و سارامان لەگەڵایە زۆر خۆشحاڵین چەند ساڵی؟ هەشت. تەمەن درێژ بی یاخوا سارا. سارا ئەوە چۆن بوو پەیوەندیت پێوە کردین؟ پێم خۆش بوو. پێت خۆش بوو کە لەگەڵمانا بوو یا پێت خۆش بوو کە پەیوەندیمان پێ بکەی بۆیە کە هەوڵتدا؟ کامیان؟ یان هەردووکی؟ هەردووکی. زۆر باشە سارا ئەوە چۆن بوو زانیت کە ئەمڕۆ بەرنامەی ژیری و دیاریمان هەیە و پەیوەندیت پێوە کردین؟ ئەمێ ئەوە بزانم. ڕۆژانی تر سێرم کردووە. ئێ واتە ئەمڕۆ سارا یەکەم جارتە کە لەگەڵمانای؟ بەڵێ. هاوڕێی نوێم ناسی سارا. سارا زۆر زۆر خۆشحاڵم. ئەی هیچمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیم پێشکەشەکەی با بزانم. پێمان ناڵێی؟ پاک و خاوێنی ژینگە. لای هەموومان گرنگە. کارێکە پڕ پیرۆزی. هێمایە بۆ دڵسۆزی. دڵسۆزی دەبێت هەموو بەشدار بین، چالاک و دەست بەکار بین، هەتا ژینگەمان پاک بێ، دوور لە خۆڵ و خاشاک بێ، لە ژینگەی خاوێن و جوان لەش ساغ دەژین هەموومان. هەموومان زۆر ڕاستە هەر بژیت. هەر بژیت هاوڕێ جوانەکەم ئینجا من و زیتەڵەی هاوڕێشم خۆ زیتەڵا ناسی تۆ. بەڵێ. ئینجا زیتەڵە هەمیشە هەمیشە هەم ئامۆژگاری کە منەکات ئامۆژگاری مناڵەکانەکە بۆی کە ئاگاداری ژینگەکەیان بن بە پاکی ڕایگرن شت فڕێنەیەن بۆی کە ئێمەش تەندروستیمان باش بێت. کاتی چەرخەکە هاتووە. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. چەرخەکەمان ئەڵێت ئەوە چەرخەکە بۆچی تۆ ئەمڕۆ هەر دۆزینەوەی بووکەڵەکان بۆ ئێمە دیاریەکەی بەس سپاس یاریکی زۆر خۆشە ئەڕۆینە لای دووبارە بۆکسەکانمان هاوڕێ جوانەکەم. بەڵێ. لەگەڵمانا ماوی؟ بەڵێ. ئینجا پێش تۆ هاوڕێکمان لەگەڵمانا بوو براوەش بوو فیلەکەی دۆزیەوە بە هەمان شێوە یاریەکەینەوە. بەڵێ. بەڵێ بەڵێکە پرسیار بوو یان بەڵێکە بەڵێی ئەوەی کە ئەم یاریە یاخود ئەم بڕگەیەمان نەزانی. ئەلو سارا. ئەلو بەڵێ. سارا گیان ئەم بڕگەیەمان ئەبێ سەرەتا پیتێک دیاری بکەی باشە ئنج دواتر کە بووکەڵەکەمان بۆ دەرچوو ئەبێ بیدۆزینەوە پێکەوە. باش. ئێ ئەنجە پێم بڵێ چ پیتێک؟ ب. ب ب ب ب ب ب ب ب ب چ ڕەنە بزانم ئەزانی؟ شین. شینە هەر بژیت. یەک دوو دوو پێم بڵێ سێ. سێ. سێ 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 سێ. چەند جوانە. ورچەکەمان بۆ دەرچوو. ئینجا پێم بڵێ. جارێ نەهاتووتە سەر شاشە. ئێستا ئەیبینیت ورچێکی سپیە ملپێچێکی سەوزیشی لە ملە. بەڵێ. ئێ ئینجا ورچەکەی هاوڕێی لە کوێیە؟ ش. ش. بەڵێ. ش. بەڵێ. هەر ش ش. بەڵێ. سێرکە ئەی خۆ شمان کردبوو. مەڵێ ش. گ گ. ئەی خۆ پێشتر گەشمان کردبوو. ز ز. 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 ز با ز بکەینەوە ئەڕۆینە لای پیتی ز ئینجا بۆیە کە پێنجشەممە بێت و ئەبێ بە کاتژمێر پێنج بینەری ژیری و دیاری بن ئاگات ئاگادار بن کە چ بۆکسێکەکەینەوە بۆی کە دووبارەی نەکەنەوە ز یەک دوو سێ. سێ ئاه ئەو مراویە چیەکا لەویا؟ کاک بنارۆ کێ قسێتی ئەوی ئامراویە ئاخر تۆ بڵێی تینوی نەبێ داخینەوە مراوێکە دوای ئاو بێنین بابێ مێر ئێستا پیتێکمان کردەوە کە پیتی ز بوو ورچەکەی تیانە بوو دوو پیتیکەمان پێ بڵە ڕێ ڕێ هەرێ هەرێ بیکەینەوە رێ؟ بەڵێ. یەک دوو سێ. سێ. پیتی ڕێمان پێشتر کردبۆوە. تۆ ئەو هاوڕێمانە نەبینی کە پێش تۆ پەیوەندی پێوە کردی؟ قەیناکە لەوانەیە نەتبینی بێ. پیتێکی کەم پێ بڵێ و کۆتا پیتە بێ بۆ تۆ. پیتی؟ ئەمانەمان سارە هەمووی کردوەتەوە بەخوا. پیتەکەت بگۆڕە با هاوکاریت کەم قەیناک. پیتێکی تر. پیتی و کە ڕەنگی زەردە. سارا. بەڵێ. بەڵێ باشە پیتی وەکەینەوە. ئەبێ تۆزە خێرا بن سارا بیکەینەوە. بەڵێ. یەک دوو سێ. یەک دوو سێ. ئەوە کێ قفڵی کردووە؟ ناکرێتەوە بەسن ئاخۆ ئاوا ناکرێتەوە ئاوا کرێتەوە کۆتا پیتمانە بێ بۆ سارا پیرۆزە. پیرۆزە سارا براوە بوویت. خوات لەگەڵ. خوافی سارا. بەڵێ ئازیزان بەردەوامە بین لە بەرنامەی ژیری و دیاری و ئاستی هاوڕێکارمان تاقیەکەینەوە بەڵام لە دوای ناوبڕ ڕاستە؟ ڕاستە لە دوای ناوبڕێکی زۆر کورت. گۆڤاری پەپوولە گۆڤارێکی ڕەنگاوڕەنگی منداڵانە. چیرۆک، هۆنراوە، پەند و ئامۆژگاری و چالاکی هەمەڕەنگی تێدایە. گۆڤاری پەپوولە گۆڤارێکی ڕۆشنبیری، پەروەردەییە و مانگانە لەلایەن ڕێکخراوی منداڵپارێزی کوردستانەوە دەردەچێت. ئەگەر ئەتەوێت منداڵەکەت دڵسۆزێکی هەبێت، ئەوا بیکەرە هاودەمی گۆڤاری پەپوولە. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان. دوو فیلی بەچکە بەچکە ڕامەکێشا بە گوێچکە. کە فوومە کرد لە شارێ شتیان کەوتە خوارێ. کە فوومە کرد لە شارێ شتیان کەوتە خوارێ. گەڕامەوە بۆ لاتان ئازیزان. بەردەوامین لە پرسیارکردن لە تاقیکردنەوەی ئاستی ژیری هاوڕێکانمان، ئێوەش دەتوان پەیوەندیمان پێ بکەن و هەوڵبن هەوڵبەن کە لەگەڵمانە بن. ئەم ژمارەکانمان بۆی کە هەوڵبەن 017 460 9999 یاخود 0751 849 03 13. خۆ بیرتان ماوە؟ تۆیزان تۆیز زۆر سپاسیانەکەین بۆ دابینکردنی دیاری باش و چاک بۆ هاوڕێکانمان و هەمیشە لەگەڵمانن بۆی کە مناڵەکانی هاوڕێمان دڵخۆشکەین هاوڕێکیشمان لەگەڵایە یەکێکە لەو مناڵانەی هاوڕێمان کە ئەمڕۆ دڵخۆشیەکەی ناوی ڕۆزیە ڕۆزی ڕۆزی ڕۆزی. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باشی. ئەی تۆ چۆنی؟ وەڵا منیش زۆر باشم. زۆر زۆر باشم. بە قوربانە بم ئیشەڵا لەگەڵ ئێوەیە ئینجا ئەزانی بۆ باشم ئەم شەویش زۆر زوو خەوتم تێرخەو ببووم ئەنجبانی هەستام یەک شاربەتی fresh ی پرتەقاڵم خوارد. زۆر خۆش بوو بێتۆ ناخۆش. ئافەرین. زۆر سوپاس. ئەی تۆ چیت کرد ئمڕۆ؟ منیش میوەم خوارد. تۆش میوەت خوارد؟ حەزت لە چ میوەیەکە زۆر؟ گێلاس. گێلاس؟ ویستم بڵێم شلە گیان گێلاس لەبەر هەردووکیان زۆر خۆش و تایبەتن. دادە سەوار دەنگە زۆر زۆر نزمە. دەنگم نزمە ئێستا هاوکارانمان بۆمان چاکەن. ئەی پێم بڵێ لە کێوە لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە. ئەی ڕۆزی تۆ چەند ساڵی؟ حەوت. حەوت؟ بەڵێ. تەمەن درێژ بی یاخوا. ئینجا پێمە پێمان بڵێ حەزت لە کام بڕگەی بەرنامەی ژیری و دیاریە؟ هەمووی؟ پۆلەکان. پۆلەکان. بابزانین چەرخەکە چیمان بۆ دیاریەکە؟ دەست پێ بکەین؟ بەڵێ. یەک. دوو سێ. تێرخەوم لە خەو وەستاوم ئێستا جلم گۆڕیوە بۆ وەرزش جای کەم ئێست پرسیاری گشتی بەدڵتە؟ بەڵێ. وەکو پۆلەکان وایە لەبەرەوەی کە هەر پرسیارە پرسیارێکی ئاسانت لێکەم باشە؟ باش. یەک دوو پێم بڵێ سێ. سێ. بەڵێ بۆکسەکەمان کردەوە و پرسیاری ژمارە چوارمان هێنا کە پرسیارێکی ئاسان و گونجاوە بۆ ئەم هاوڕێمان. ئامادەی؟ بەڵێ. کەواتە با پێکەوە پرسیارەکە بزانین پێمان ئەڵێ چی و وەڵام بینەوە. پرسیارەکە ئەڵێت ڕەنگی سوور لە ترافیکدا ئاماژەیە بۆ چی؟ وەستان. وەستان، ڕۆشتن، ئامادەبوون. تۆ ئەڵێی وەستان؟ بەڵێ. ئەی ڕۆشتن کام ڕەنگەیە؟ سەوز. سەوز. ئەی ئامادەبوون؟ سێ ڕەنگمان هەیە لە ترافیکە سوور و سەوز و ڕەنگی پرتەقاڵی یاخود زەرد لەبین پرتەقاڵی پرتەقاڵی هەر بژیت کەواتە یەک چەپڵەی زۆر زۆر بەهێز. دەست خۆش هاوڕێ جوانەکان پیرۆزی بێ براوە بووی بەهیوای ڕۆژێکی زۆر خۆش بۆتەوە خوارد لەگەڵ بابزانین کێی ترمان لەگەڵایە. ئازیز ئازیز بەڵێ. ئازیز چۆنی؟ باشم. یاخوا باش بی تۆ ئەو کەسەی کە من ڕۆژی پێ نا 3600 جار ناوتەڵێم ئازیزەوە تۆ لە کوێ ئازیز گیان؟ هەڵەبجە شەهید. لە کوێیت؟ هەڵەبجە لە هەڵەبجە پەیوەند لە هەڵەبجەوە پەیوەندی پێوە کردوین ئازیز زۆر زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵی ئازیز؟ حەوت ساڵ. حەوت ساڵ تەمەن درێژ بی هیچمان پێشکەشەکەی یان یاریەکەین پێکەوە کامیان؟ بەڵێ. گۆرانی. گۆرانیەکمان پێشکەشەکە فەرموو. ئەها ئەستێرە دەرکەوت ئاسمان ڕووناکی تێکەوت ئەها ئەستێرە دەرکەوت ئاسمان ڕووناکی تێکەوت بە تیشک و جریوەیان دڵ خۆشم هەتا بەیان بە تیشک و جریوەیان دڵ خۆشم هەتا بەیان خۆزگە دەفرم بۆ لاتان دەهاتم بۆ ناوەڵتان خۆزگە دەفرم بۆ لاتان دەهاتم بۆ ناوەڵتان. هەر بژید ئازیز گیان. سوپاس. قەت بیرت لەوە کردۆتەوە کە بفڕیت؟ نازانم. بیرت لێ نەکردۆتەوە بفڕیت؟ ئەگەر ئێستە دوو باڵت هەبێ توانای فڕینت هەبێ ئەچی بۆ کوێ؟ بۆ لای تۆ. یەیت بۆ لای من؟ ئاه بۆ قوربانە بم چاوەڕێتەکەم ئا باڵەکانە نییە جارێ. دڵخۆشە بم کە لە نزیکەوە ڕۆژێک بتبینم. زۆر باشە ئەڕۆینە لای چرخەکەمان و بابزانین چیمان بۆ دیارەکە. یەک دوو سێ. سێ. یەک دوو ڕۆژەکە نەنکی شیرینم بێدەنگە و تۆزێ خەمگینەی بینم پێشم دوو ڕۆژە هەر قسە خۆش بوو لام سەیرە بۆچی قەت ئاوا نەبوو. جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. بڕۆینە لای شاشەکەمان. بەڵێ. پێکانی وتی ڕۆڵە گیان. ئە گۆرانی زۆر تایبەتە دواتر لە یوتیوبەکەمان گوێ لێ بگرە کورسات کیدز. ئێستا ڕۆینە لای جیاوازی وێنەکان. یەک دوو سێ. سێ. وێنێکی ئاسانە پێنج جیاوازیمان پێ بڵێ. باشە بەڵێ باشە. هەر بژیت هەر بژیت. وێنەکە لە لای تۆ دەرکەوت یاخود نا یاخود نا؟ بەڵێ. یاخود بەڵێ با دەست پێ بکەین یەکەم جیاوازیمان. ماسیەکە لەوێ دارە بەس لەویکە ئاسیای نییە. ڕاستە یەک جیاوازی دووەم جیاوازیمان. دووەم جیاوازی خانووەکە سەقفەکە ڕەنگی سەوزە لەملا سوورە هەر بژی دوو جیاوازی سێم جیاوازیمان. بەشی خوارەوە دەریاکە ئەستێرەکان تایە بەس ئەوانی کە تیایان نییە. زەردەکان. ئا بەردەکان ڕاستە ئەوە سێ هەر بژیت هەر بژیت یەک جیاوازی دوو جیاوازی تریش. ناوچەکە لای ماسیە شینەکان شتێک سوورە. هەر بژیت ئەوەی ناو ئاوەکە ئەوە چوار چیتر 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 یەک جیاوازی کە چوان پێ بڵێ سێری مناڵەکان کە سێری بەلەمەکەیان کە جا کە سێری بەلەمەکە و کرد پێم ئەڵێیت؟ منیش ئەڵێم هەر بژی دوو نوقتە مەبەستی گڵۆپەکانی بوو. هەر بژی ئازیز گیان پیرۆز بێ براوە بووی. خوات لەگەڵ خوافی هاوڕێکمان لەگەڵایە کە دوا پەیوەندی ئەم ڕۆمانە ناوی لانێ ئەجە بابزانین لانە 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 چۆنی؟ باشم. بە هاوڕێکانم دوتم با بزانین لانە لە کێوە پەیوەندی پێوە کردوین. بەڵێ. لە کێوە؟ دەنگەیەک کزە. ئەم لە کێوە لەگەڵمانی؟ بازیان. لە بازیانەوە لانەمان لەگەڵا ئەی چەند ساڵی لانە؟ بەڵێ. یانزە. تەمەن درێژ بی. من ئەو پرسیارە لە هەموو هاوڕێکانمەکەم. سەرنجی یاوە تۆ؟ بەڵێ. زۆر باشە. یاریەک بکەین پێکەوە؟ بەڵێ. باشە. یاریەکەکەین یاریەکەمان ئەوەیە کە لەگەڵ زیتەڵەیە ئەمڕۆ تاقیمان کردەوە با لەگەڵ تۆشا تاقیکەمەوە لەگەڵ ئەو هاوڕێشما ویستم بیکەم بەڵام لێک تێنەگەشتین سێرکە من پێت ئەڵێم ناوێکم پێ بڵێ پێنج پیت بێ تۆی زانی؟ پێنج پیت؟ بەڵێ. تەوار. هەر بژی دافەرم نۆرەی تۆیە؟ بە من بڵێ پرسیارکە. ناوێک بە چوار پیت. بنار؟ دادەتەوە؟ بنار وانە کاک بناری خۆمان. بەڵێ. ڕاستە ئێ نۆرەی منە ناوێکم پێ بڵێ بە سێ پیت. سێ پیت؟ بەڵێ. چاو. چاو؟ بەڵێ. چاو ناوە؟ ناوی چاو ئەندامێکی جەستەمانن ناو نییە چاوان هەیە بەس چاو نییە میوەیەکە میوەیەکە ئەوەی کە من ئێستا لە مێشکمە میوەیەکە و بە ناوی کەسی یەکیش هەیە من هاوڕێم هەیە بەو ناوە کە ناوی ئەیزانیت؟ دەنگ دەنگت زۆر هێواشە. دەنگم خراپە لێ لای تۆ بەڵام سێرکە ناوی سێوە بڵێ سێو. بەڵێ سام. شام هەر بژی. یەک چاپڵەی بەهێز. بەرنامەکە زۆر خۆشە هەموو ڕۆژێک کایکەی سەیرەکەم. زۆر خۆشحاڵم کە بینەرمانی بەردەوام و زۆر زۆر خۆشحاڵتریشم کە بە دڵتە جا ئەم یاریەی من و تۆش کردمان ئەتوانین لەگەڵ خێزانەکەت یاخود هاوڕێکانت دووبارەی کەیتەوە بینەرانیش بە هەمان شێوە لەبەرئەوەی کە پێویستی بە سەرنجە ئەو کاتە زۆر باشە بێت کە ئەو یاریانە بکەن لە ماڵەوە لە جیاتی ئەوەی کە یاری بە ئایپاد و مۆبایل بکەن ئینجا ئەڕۆین لای چەرخەکەمان و پێم بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی کە بزانین چیمان بۆ دەرچێ. یەک دوو سێ. چیمان بۆ دەرچوو چیمان بۆ دەرچوو پرسیاری گشتیمان بۆ دەرچوو. ئەمڕۆ چەرخەکەم زۆر بەدڵە. منیش با بڕۆینە لای بۆکسەکانمان پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ یەک دوو سێ. پرسیاری دووەم پرسیارێکی ئاسانیش بە هیوای بەختێکی باش بۆ تۆ و پرسیارەکەمان ئەڵێت کام بەشەی لەشمان یارمەتیمان دەدات لە تامکردنی پرتەقاڵ؟ ددان، چاو، زمان. زمان. بۆچی زمان؟ لەبەرئەوەی یارمەتیمان ئەدات تامی خواردنەکانی پێ بکەین. کەواتە با بزانین ڕاستە؟ ڕاستە. هەر بژی هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ. دڵخۆش بووم کە براوە بووی تۆش پیرۆزتان بێ هەموو هاوڕێکانم کە براوە بوون ئەوانەشی کە نەیان توانیوە پەیوەندیمان پێوە بکەن پێنجشەممەکەی تر کاژمێر پێنج ئەگەڕێمەوە بۆ لاتان ئەتوان کە هەوڵ بن بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەممەیەک کاژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانە ئەبێت و دیاری پێشکەشی هاوڕێ جوانەکانم ئەکات. ئینجا ئەو هاوڕێیانەم کە لە سلێمانین ئەتوانن سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن لە دەباشان بۆی کە دیاریەکانتان وەربگرن ئەوانەشی کە لە دەرەوەی سلێمانین ئێمە دیاریەکانیان بۆ ئەنێرین زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەشمان تۆیزان تۆیز زۆر سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون یەک دنیا خۆشمەوێن ئاگاداری خۆتان بن و خواتان لەگەڵ.